بۆ تۆ دەناڵم گریان و گریان شەوم، ئەی بۆ تۆ یەناڵم بنوەی گریان و شەوم، ئەی بە خەویش ڕازیمە گوڵێکە بیتە خەوم، ئەی بە خەویش ڕازیمە هەڵۆگەی بیتە خەوم. خەزێنەکەی تەڵایە حەیژێ دەرابیعایە، دەبنوە بنوە بنوە گوڵێ بۆ خەونایە، ئەدەبنوە بنوە بنوە گوڵێ بۆ خەونایە. ئای گوڵ من ئەوینی چۆ وەی وەی چۆتە ناخوێنم، ئەی من ئەوینی چۆ گوڵێ چۆتە ناخوێنم، لاکۆ قەت قەت ناتوانم لە دڵم دەربێنم، وەی وەی قەت قەت ناتوانم لە دڵم دەربێنم. خەزێنەکەی تەڵایە ڕای ژن ڕابیعایە، خەزێنەکەی تەڵایە شێ لە ڕابیعایە، دەبنەوە بنەوە بنەوە گوڵێ بۆ خەونایە، ئەدەبنەوە بنەوە بنەوە گوڵێ بۆ خەونایە. ئەرەوەی ئەرێم شەو میوانم وەی وەی لە نێو دوکانم، ئەرێم شەو میوانم وەی وەی لە نێو دوکانم، ئەی تاکو بەیانە چاوەڕێی نامەکانم، ئەو کەبرەش نێورەیە ئەمرێ خاڵە شبانم، بۆشکۆی خاڵە ئەزمەر بۆشکۆی ئەزمەر دەڵێم ئەم شەو لە لای میوانم، هەڵۆی لیوا ڕزگار خۆم بە بچووکی دەزانم، کوڕی عەلیە قەڵە و بچووکی کاغالانم، بۆ بەرزی عەبۆلە ئەم شەو لە لای میوانم، ئاکە ڕێنواری عەلی بۆی دەڵێم بە چاوانم، سڵاو بم تایبەتی خۆش بێ خاڵە میرانم. خەزێنەکەی تەڵایە بەم شێرە ڕابیعایە، خەزێنەکەی تەڵایە ڕای ژن ڕابیعایە، ئەی بنوە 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 گوڵێ بۆ خەونایە، ئەدە بنوە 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 لەیلێ بۆ خەونایە. ئەو تایبەت بۆ کاکە ڕامی نەقشبەندی و حەمەی سەرداری تایبەت. ئەرەوەی تۆش بێ من سەرگەردانی وەک شێتە سوڕێیتەوە، وەک ڕۆژ لەلام ڕوونە کە بۆ لای من دێیتەوە، دەزانم بێ من ناژی بۆ لەم دەگەڕێیتەوە، داوای لێبوردن دەکەی دەگری دەپارێیتەوە، هەوڵ دەدەی لەگەڵ من پەڕەی نوێ هەڵبەیتەوە، بەڵامەوە مەحاڵە گەر بیری لێکەیتەوە، کوڕی خاڵە عومەرە ئێمە برای پێکەوە، شل ڕابیعایە مەڵیان لە بەر دەرگایە، خەزێنەکەی تەڵایە بەم شل ڕابیعایە، ئەدەبن بۆ بنوە بنوە میران من خەونایە، سڵاو لە خاڵە میران بۆ بژی خۆ. کاک هێمنی خۆشەویست زۆر بەخێر کاک هێمن ڕێباز. بەرەوەی ڕووخۆشی جوانێکە گشت دنیا سەرسامەکە، جوانێکە لارام بەخشە گشت دنیا ئارامەکە، جوانی شازێکە لە مێشکم پڕ بەر لەیلامەکە، ئەڵێی بۆ سناپچات و فەیسبوک دیگلامەکە، بەو جوانی شازیەوە هەزار کەس ئیسلامەکە، خوێندکاری طبی عامە لە زانکۆ دەوامەکە، ئەمساڵ ئاخیر ساڵێتی چاوەڕێی ئەنجامەکە، هاوە جوانم بۆ لێدام شەو جوان عەسفی بکە، سڵاو لەو عاسفە، سڵاو لە عاسفە یەعنی عاسفە گەورەکە، بۆ ڕامی لە خشبەندی جێگر چاوی ماجەکە، سڵاو لە خاڵێ من ئەڵێ لەبیری ناکا، شبانی بێورەی شبانی بێورەی یەعنی کوڕە چاکەکە، بەرواری خاڵە عەلی بۆچی چاوم لێ دەکا، بۆ بەرزی عەبۆ دەڵێم ناوی ئالان تێ بکە، خەزێنەکەی خەزێنەکەی تەڵایە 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 شێڵە ڕابیعایە بنەوە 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 گوڵە بۆ کە لەبەر چۆ ژیانی چاڵا منم، ئەو کەسەی هەموو کاتێ بادەی لە پاڵا منم، ئەو کەسەی لەبەر چۆ ڕازیە بەم حاڵا منم، ئەو کەسەی لە جوانی زمانی لاڵا منم، ئەوەی لە ڕێگەی تۆدا مەرجێ.